خوایە گیان لەبەر چییە هەمن تاڵە ژیانم، خۆشی بۆتە دوژمنم، دایمە هاوڕێی گریانم. ئای لەوەتەی خۆم دەناسم سێزدەیە نیو چەوانم، هەموو کات ڕوو خۆش بوویمە لەگەڵ هەموو دۆستانم. ئەی قەدە و حادەتەم نییە خۆم بە گەورە بزانم، وەچی منداری خەڵکی ئەمنیش وەچی ئەوانم. ئەی قەت پۆزم لێ نەدایە بە پارەی ناو گیرفانم، یان لەسەر کوڕە فەقیری درێژ بکەم زمانم. ئەی قەت پۆزم لێ نەدایە بە پارەی ناو گیرفانم، یان لەسەر کوڕە فەقیری درێژ بکەم زمانم. بەڵام نازانم بۆچی لای خەڵکی بەگومانم، نە کەسێکی خراپ بووم نە کەسێکی خراپم، نە بوختانچی و دوزمانم. بەخوای هێن دڵم توندە حەینەن دەڵێی لە زیندانم. هەی هەمووی لە باشی خۆمە غەریبم بەستە زمانم، هەمووی لە باشی خۆمە غەریبم بەستە زمانم. بەڵام هەندێک حەز دەکەن، حەز دەکەن بە شکانم. هەی هەمن لێرە پێی دەڵێم جێبگرە برای جوانم، ئەگەر مەوزوع هەرچ بی شای بە سەپان نازانم. هەی مامۆستام لەو بەزمانە بە تاکتیکە پیلانم، مامۆستام لەو بەزمانە بە تاکتیکە پیلانم. هەزار دۆستی ئەو هالە دەبی ببتە گاوانم. هەی من بەخۆم ناڵێم گەورە قەت ناڵێم پاڵەوانم، من بەخۆم ناڵێم گەورە قەت ناڵێم پاڵەوانم. بەڵام ئەگەر حەز دەکا با بکە ئیمتیحانم. هەی با زۆری لەسەر نەڕۆم تێک نەدەم بەندەکانم، هەر کەس ڕێزم لێ بگری بە برای خۆمی دەزانم. هەی هەر کەس ڕێزم لێ بگری بە برای خۆمی دەزانم. هەموو کەسم خۆش دەوێ ئەمن سوکەی هەمووانم، گەعدەی مامە فریادیە لە مەرداتی دەڕوانم. بۆ ئەحمەد فەرهادی ڕێزت لەسەر چاوانم، دۆستم ئەحمەد چاوڕەشە لە مەرداتی دەڕوانم. بۆ حەمەی سەیدی زۆر بە پیاوت دەزانم، دووبارە حەمەی سێنی سەرنج دەبەندەکانم. ئەوەش حەمەی غەفوری یا دین و یا ئیمانم. من تەسویرکە منتک جوانی تەسویرکە میرەی دەڕوانم، منتک جوانی تەسویرکە لەو چاوانە دەڕوانم. مامەندی جوانی لێیدا عاشقی دەست و پەنجانم. ئەی بە گەنجی کەوتمە پیری بە قورحان و تەکبیری، بە گەنجی کەوتمە پیری بە قورحان و تەکبیری. کەوتومە بە یەخسیری پەلی گرتم مەسیریە. هەی ناتوانم هەنگاو بنێم لەبەر دەردی فەقیری، ناتوانم هەنگاو بنێم لەبەر دەردی فەقیری. هەرچیەکەم هەبێ لە دڵێ دەیڵێم وەکو شاعیریە. هەی وەکو ئینسانێ سادە دەیڵێم بە ڕۆشن بیری، وەکو ئینسانێ سادە دەیڵێم بە ڕۆشن بیری. خەڵکی پێم دەڵێن حەمە لە بەند گوتنێ خەبیریە. هەی هەر شتەکت بوێتن تۆ ئەگەر هەر شتەکت بوێ، زۆر جوان دەکەی تەعبیری، زۆر بەڕێک و ڕەوانی دەیڵێی بە تەفاسیریە. ئەی هەرچ بڵێم بێ سوودە هیچ کەس نایەتە بیری، هەرچ بڵێم بێ سوودە هیچ کەس نایەتە بیری، مەسەلەکی قەدیمیە گوێم لێ بووە لە پیری، خووەک بگیری بە شیری تەرکی ناکەی بە پیری، پایەدار بێ فریاد لە لای من ڕۆشنبیری، ناوی هەر هەمیان دەینم هەتا دەقەی ئاخیری، هەتا دەقەی ئاخیری. هەی هەمووی لە داخی کچێکە دڵی من دێوانەیە، دڵم شێت و دێوانەیە و زووتە چاوانەیە. هەی هەمووی لە داخی کچێکە دڵی من دێوانەیە، دڵم شێت و دێوانەی ئەو زووتە چاوانەیە، باڵداری عەشقی تۆمە دڵ تۆ هێلانەیە، باڵداری عەشقی تۆمە دڵی تۆ هێلانەیە، شیرینی عەشقی منی فەرهاد لەو چێوانەیە. هەی جوانیم نەدید لە شێوەی زۆر جوان و شەهانەیە، باخەوانی عەشقی تۆم ئەو زووتە سێوانەیە. هەی دڵم سەرمەستی جوانی ئەو زووتە لێوانەیە، دڵم سەرمەستی جوانی ئەو زووتە لێوانەیە، بەڵام یاری نەشمیلە لە من بەمەهانەیە. هەی دڵ لە سای سەری تۆ دەسوڕێ پەروانەیە، لەبەر ئەو سینگەی دەمرم هەمووی خانە خانەیە، لەبەر ئەو سینگەی دەمرم هەمووی خانە خانەیە، گەعدەی فریاد نەوەتون و گەعدەی پیاوانەیە، دۆستم ئەحمەد فەرهادە دانیشتووە و لێرانەیە، بۆ ئەحمەد چاوڕەشی بەندە ماڵ وێرانەیە، ئەو بەند و گۆرانیانە ئەو ئاسۆ ئیسکانەیە، ئەو بەند و گۆرانیانە بۆ ئەو ئاسۆ ئیسکانەیە، بۆ حەمەی سەیدی ئەلحەقی پیاوانەیە، بۆ حەمەی غەفوری نیشتۆ ئەلێرانەیە، بۆ حەلیمە کاوەی مەردی دیوەخانەیە، هەی مەردی دیوەخانەیە. هەی ئەمن هێو بەندەی دەڵێم چێ هەیە بڵێوە نییە، ئەمن هێو بەندەی دەڵێم چێ هەیە بڵێوە نییە، تەواو سەرم سوڕماوە وەک جاران نەما دونیا. هەی هەر کەسێکی دەیبینی سەیارەکی لە بنیە، دەنازێ بە پارە و پوڵ ساحێبی سێ چارخانیە. هەی سیلەی ڕوحم نەماوە برا ئاگای لە برای نیە، هەیە تێر هەیە برسی ئەو زوڵمە قەد ڕەوانیە. هەی قەد مەناسە بە ماڵێت ماڵی دنیایە چنیە، دنیا 52 ڕۆژە ئەو پۆست لێدانەت لە چیە؟ هەی خۆ کەس ماڵی دنیایەی لەگەڵە خۆی نەبردیە، هەیە لە کۆشک و تەلار هەیە لە کەونەخانیە، ئەوەی دێڵێم واقیعە چێ هەیە بڵێوە نییە، بۆ ئاکام باداوەی دڵتوندم لێرە نییە، بۆ ئاکام باداوەی خەمبارم لێرە نییە، ئەو دلای فەرە خۆش بێ بە شادی گەیلانیە، بۆ حەلی زەرگەیە گوتمێ من خۆشی ویە، دووبارە مامە باسیت سوێندم بێ بەو ڕەبیە، بۆ باسیت دێوانە مەردی لەو نەوحەی نییە.